هەتا ئێستش لا یەزال ئێمە لەسەر میکانیزمی کۆن ئەو ئامادەکاریانە ئەکەین، بەڵام ئامادەکاریەکان لێرە بە شێوازێکی ترە. ئێستا خەڵک تا ماوەیەک لە ماوەی 10 ساڵە خەڵک پشتی بە سووتەمەنی ئەبەست، لەبەرەوە لەلایەن حکوومەتەوە دابین نەکرا، بەڵام ئێستا ئەو جێگەی متمانە نییە. خەڵک بۆ خۆی هەوڵەدا دار ئامادەکەن بە شێوازی نوێ، وەکو جاران نییە. جارە زۆپایەکی دارە بوو بە کۆتەرە داریان تێکرد، ئێستا زۆپای تایبەت لە بازار هەیە بە پێی قیاسی زۆپاکە بە ئامێری کارەبایی، وەکو جاران نییە، ئامێری پێشکەوتوو هەیە، دارەکانە بڕنەوە ئامادەیەکەن لە ماڵاندا. سەر ڕای ئەوەش ئامادەکاریەکان هەر ئەوە نییە خۆ بۆ خۆ گەرمکردنەوە خۆدا ئامادە بکەی، بەڵکو شێوازی جۆراوجۆری ترمان هەیە لە شێوازی چۆنیەتی ژیان. ڕۆنی خۆماڵیە شتێکی زۆر بەتام و زۆر بەسوودە بۆ. هەموو سارن سۆبەی دارا هەرێ هەیە. کوڕم بە مشاری دارا بڕیتۆ و پیکابێ دینیتۆ، ئەمەش دە سۆبەی نەی. لەولاش من دار سۆبەی نەفتێ پێ کرد. سارەشێن حەفت بەرمیل لە نەفت ئایساندن، هیشتاشی ئیدارە ناکرد. ئێرانە نزارە زۆرە ساردە، تاوی بێ ناکەوی. لەوەی بەدواوە ئەو لە بەو شاخەی تاو بێ ناکەوی. بەخوای سۆبەی ئی نەفتێن ئی ڕەشە بوو. سێ چا سۆبە دیشن هەبوون، حەفت بەرمیل لە نەفتن ئایساندن تا بوارێ، هێشتاش گەرم نابووینەوە. سالانە یەک بەرمیل لە نەفت دێ، کە بەرمیل لە نەفتە چش دێ بەشی ئەوەی ناکا کە ئەمە لە مانگی تەقریبەن 11 15 11 سۆبەی هەرکەی هەتا مانگی سێ بە شێوەی ناکە، یعنی ئەتو لێرانە بە بەرمیل نەفتەچی ئەگەر بێت و حکومەت لە زیاتی بەرمیل نەفتەچی دوو بەرمیل سێ بەرمیل داتێ، ئەمەش ئامادە نینە قەدر و عامی ئەو دارانە بکەین و دارا ببڕین. بەس حکومەت سارانە بەرمیل لە چێ نێری، ئەویش کە ئەنێری هەمووی بە کەم و کورتیە بەرمیلی دەنێری. هەنە جا هەوسارەکە بیستترینە قوستان و هەندەکە هەر کەمە چیان تێکردن، هەزا بە هەموو شێوەکی هەم پێ نەخۆشە داری قەترکەین و ئەو قەدر و عامەی ئەو ژینگە جوانە تێکدەین. بەس ناچاریە، ئەگەر ناچاری نەبی ئەوە زۆر بە زەحمەترە لە سۆبەی نەفتێ. سۆبەی دارە ڕاستە سۆبەشی گەرم و گوڕ و خۆشە، بەرام لە ڕووی بە زەحمەتی ئەو سۆبەی دارە زۆر زۆر بە زەحمەتر و ئەوەترە تا دارا دینی و لە شاخی نیە خوار لەوێ بەوڵاغی نیە سەجادەی و تا دەینی و مارە و لە مارە قەدەکەی زۆری پێچی. بەڵام حکومەت لە ڕووی چ لە ڕووی کارەباوە کە دەستان داهات کارەباش خراپە بیت، ئەوش ئەگە توانی سۆبەکی کارەبا پێ بکەی دەگەیشی نەفتێگە نەفتەبی، بەڵام کارەباکەش خراپ بی و بنێ داریش بەس داریش بە تەنیا لێرە خۆ ناکا، لە بۆ یەکە دێ بەفر و باران داری وشک لۆ سۆبەی خۆ ناکا، دەبیت داری تەڕش دەگە بڵین. بەس ئەتوانی کە جێی دارا لێ بڕی سێ قەدە دارن قەدەشی ببڕی دوا بەجێ بێنی هەریان هەیە بۆی ئەو ژینگە بە جوان بهێڵدرێتەوە، نەوەک ژینگەکە تێکچی. بەشی زۆری دادەنێن، بەشی زۆری زۆربەی زۆری دانێن، لە بەوەی نەفتەکە بە شێوەی ناکا کە یعنی خەڵک خۆی پێ بژینی و تا مانجی سێ یعنی سۆبەکە هێرکە. بارگەی بارکە.